ئێمە دێین لە ڕێی میدیا و لە ڕێی خۆمانەوە لە ڕێی ئەوەی ئەو دەسڵاتی کامانە پشتیوانیانەکەین بۆی خۆپشاندانەکە گروتینێکی تری هەبێ و بۆی خەڵک زیاتر هان بدەین بێتە ناو خۆپشاندانەکانەوە و دڵنیا بە کە پێشتر ئێمە ئەچێ ناو خۆپشاندانەوە ئێستا کارێکی وامان کردووە کە خەڵکی حیزبەکانی تر خەڵک یەکەمی حیزبەکانی تر لایەنەکانی تر هەست بۆ نەقساکەن وامان لەوان کردو ئەوانش بێن ناو خۆپشاندانەکانەوە بۆیە هەموو هاوڵاتێک کە بێتە ناو خۆپشاندانەکەەوە بەرجاری بکە وانەیە کە بۆیەکی تر کە لەی فێری بێ و هاندانێککە بۆیەکی تر داهاتی نو دەڕێتان کەر و مەسڵایەکانی نەوتەوە تەقریبەن مانگانە ئەگاتە 300 ملیۆن دۆلار تەقریبەن ئەوە ئەگاتە 600 ملیۆن دۆلار داهاتی ئەو لە بەهاو بکەن 600 ملیۆن دۆلار ئەوە ملیارێك 600 ملیۆن دۆلار 600 ملیۆن دۆلار داهاتی ناخوانی ئەوە ملیارێك 600 ملیۆن دۆلار بۆی هاوڵاتیان بزان مانگانە داهاتی هەرێمی کوردستان سەر و ملیار دۆلار بینی ملیار بۆ ملیار و 600 ملیۆن دۆلار بەم پارەی بەخاوە کردێت هەموو مووچەی فەرمانبەران بە فول مووچەی بەدەر لە سیستەمی پاشەکە واتە مووچەکانی جارانی ساڵ 2013 750 بۆ 800 ملیۆن دۆلار واتە حکومەتی هەرێمی کوردستان ئەتوانێت مووچەی خەڵکی باب بە فولی بە کاملی بە بێ پاشەکە و 400-500 ملیۆن دۆلارشی دەئێمێنێتەوە ئەم پارەی کە دان ئەم پارەی کە نادێت دووسەی ئیحتیمالی هەیە یا ئەوەیە ئەم دوو بنەماڵەیە پارەیەکی زۆر زۆر ڕۆژانە و مانگانە ئەبن و ئەیبنە دەرەوە پاشکەوتێتن بۆ خوان و ئەیبن لە بلەتی ئەبن یان ئەوەیە پارەیەکی زۆر دێت بۆ وڵاتانی کە عەقدی گرێبەستی 50 ساڵیان هەیە لەگەڵ یانە یان ئەوەیە ئەو گرێبەستی نەوتیانی کە ئیمزان کردو بەشێکی زۆری نەوتەکەی کوردستان هەڕاج دەکەن یان ئەوەیە هەرسێکی دیکە پێم وایە هەرسێکی هەرسێ هۆکارەکە داوێتی لەیەک وا ئەگاتە ملیارێک 300 ملیۆن دۆلاری بودجێی هەرێمی کوردستان بەشی بودجێی فەرمانبەران نەکات کە خۆی 1700 ملیۆن دۆلاری بۆیە ئەم حکومەتە چارشیلە ئەمریکای 27 ساڵە حکومەتە ئەم دوو کەسێکی سەر سەرەکانی دەبێتن ڕۆژێ زووتر بەجێی بیان من دەسەڵاتی کەم یەک ڕۆژ زووتر بەجێی بیان خەڵکی ساحە دەکات هەچ کەسێ بێت ئیسە ئێمە نەک ئێمە هەچ کەسێکی تر تۆ هەچ هاوڵاتی لەم هاوڵاتی بچن بچن شوێنی سوران بەرزانی قوات تاڵەبانی کێشی بچن لەکەن بەڵێ دوو شتێک هەیە بۆ هەرێمی کوردستان بۆ هاوڵاتیان هیوادارم ئاگاداری بێت هەڵبژاردنی عێراق نوێنەرەکانی کورد لە بەخا گۆڕێت ئەگەر بەم نوێنەرانی کورد بەم تەشەخیزە حازیر کە لە بەخا بوون ئەوە هەڵیان بژێرنەوە بەڵام چاخاڵی داتان چاخای ڕابردوو بێت لەبێتان نەچێت دەبرێت هێزێکی ئاگدای بوێریتیانیە کە بتوانێت عادل سیاسەکە بگۆڕێت بۆیە لە هەڵبژاردنی داتان پێم وایە بوون هەڵبژاردنەوەی نوێ دەنگێکی زۆر بێت بتوانێت نوێنەرایەتی کورد بکات لە بەخا یان بەکی زۆری کورد بکات هەموو عادلەکە لە مانەی دەگا و ئێمە بنادین بۆ یەکێت و باشی خۆمان نەزانی چۆنو یاریان لێ تێکەین بۆیە داواکەن خەڵک باوەڕی بە هەڵبژاردنی عێراق بە شتێکی مهیمە وا نەزانە ڕەفتی بۆ نیە تا ئێستا ئەم خەڵکی کە مووچەی لێ بۆ بکێشە بە یەک بڕیاری سیاسی بینی هەرێمی بەخا حلە بێت بە یەک بڕیار خەڵک وا نەزانێت چاکردنی مووچە وەڵاشتێکی زۆر زۆر زەحمەتەوە بەدەسات حل نابێت بە یەک بڕیاری سیاسی حلە بێت هەروەها هەڵبژاردنی داهاتووی هەرێمی کوردستان تەحدید یەکا کێ ئەو پارە زۆری کە ئینشاڵا لە بەخاوە گێڕامانەوە کێتە حەکومی پێ بکات کێ لە کوردستان ئەسەر بکات هەڵبژاردنی داهاتووی هەرێمی کوردستانش گرنگە و ئەبێ هاوڵاتیان باوەڕیان بم دۆ هەڵبژاردن نابێت 2018 ساڵی گۆڕانکاری گەورەی دەمێکەوە ئەمانتووە هیوادارم هاوڵاتیان باوەڕمان پێ بکەن بەس بە مەرجێ ڕۆژی هەڵبژاردن چاسای ڕابدا لە بیر بێ بزانزانێن بکرد
زاربا وسكان ثاني هاولاتان ايوه خاوانيان ميدانن سركوتوبن
ناو دیره دار فرمان کار نبرد خوابی راست کنیم سکام دیوای ما را کل مسلمانی شرکتی برو بری بخیر بیم سرسر و سرچال من آتیم بیره و رای گیریم همه وانه یه اسپاس یانکیم پشتیمانی همو کسی بنده بگرین گزاریم تمنا کن سبیلی ببیت سبیلی که نارزایی فراوان تر نمرو نمرو فراوان تر به تر پدرست و لرگر کن در بلن سبیلی نیره بند نیره بیدن و بستقیمه نارزایی نیره دیستم راوستیم هر کسی پشتیمانی تا بخیرده چون که پشتیمانی نارزایی هر که کسی نکتر کسی ناکا چون که امومن نماتی خوامن آتوی تکه باید تنگلن بروخیتس هر بچه پلو با فیگه